لە سەردەمی خەلیفە عەلی ڕەزای خوای گەورەی لێبێت فرقەیەک دروست بوون، توندڕەو، جاهل. ئەم دوو سیفەتە متلازمی یەکن، بە یەکەوە بەستراون. کێت بینی زۆر توندڕەو و هەڵەشە و هەڵچووە بزانە زۆر جاهل و نەفامە، و کێت بینی لەسەرخۆ و نەرمونیان و هێدی و هێمنە بزانە ئەوە سەرچاوەی عیلم و ئەدەبە لە تەعامول لەگەڵ موسڵماناندا. پەروەردگار باسی ئیماندار دەکا، رحماء بینهم، ئیمانداران لەگەڵ یەک بەڕەحمن، نەک تۆ بەرامبەر ئیمانداران توند بی، شەدید بی، بە کافری دابنێی، بە گومڕای دابنێی، بە ئەهلی دۆزەخی دابنێی بەرامبەر موسڵمان. بەڵێ هەڵە هەڵەیە، ئەمما ئەو شدەتە بەرامبەر موسڵمان و کافرکردنی موسڵمان ئەوە عەقیدەی خەواریجە. کۆمەڵە پەیدا بوون وتیان عەلی کافر بووە. بۆ؟ چونکە ڕازی بووە حەکەمێک لە بەینی خۆی و معاویە، حاکەمێک لەو حەکەمێک لەو دابندرێ، کەواتە ئەوانە حوکمیان بە غەیری قورئان کرد، کەواتە کافر بوون. تەبەن تا ئێستای ئێمەش ماون بەس بە ناوی جیا جیا، ڕۆژێک بە ناوی قاعیدە، ڕۆژێک بە ناوی داعش، ڕۆژێک بە ناوی نازانم چی. ئەمە درێژە پێدەری ئەو عەقیدە لار و گومڕاییەن. خەلیفە عەلیان بە کافر دانا و شەهیدیشیان کرد، ڕەزای خوای گەورەی لێ بێت، شەهیدیان کرد. یەکەم گومڕایی کە هاتە ناو عەقیدەی موسڵمانان، بەشێک لە عەقیدەی موسڵمانان، یەکەم گومڕایی، گومڕایی زێدەڕەوی لە تەکفیر کردن. لە کێوە دەستیان پێکرد؟ لە عەلی کوڕی ئەبی تالیب ڕەزای خوای لێ بێ، بەڵام پێشتر ڕەچەڵەکیان دەگەڕێتەوە بۆ کێ؟ ذو الخویصرە کە بە حوکمی پێغەمبەری خوا ڕازی نەبوو عەلەیهی سڵات وسلام. پێغەمبەری خوا غەنیمەتێکی تەوزیع کرد، حیکمەتی هەبوو، چی دەدایە ئەو، چی دەدایە ئەو، دڵی هەندێک کەسی ڕا ڕادەگرت بۆی نەبنە دوژمنی ئیسلام. ئەوان تێنەدەگەیشتن، یەکسەر کابرا وتی، اعدل یا محمد فانک لم تعدل، عەدل بە ئەی محمد، تۆ عەدل نی، دادپەروەر نی. سبحان اللە، پێغەمبەری خوا دادپەروەر نەبێت کێ دادپەروەرە؟ پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسلام فەرمووی لە ڕەچەڵەکی ئەمە قەومێک دەردێن، قورئان دەخوێنن بەڵام لە قورگیان ناچێتە خوارەوە بۆ دڵیان تێی ناگەن، نوێژیان هەیە عیبادەتیان هەیە بەڵام یخرجون من الدین کما یخرج السهم من الرمیە، لە دینی ڕاست دەردەچن، عیلاقەیان بەو دینە حەقەوە نامێنێ کە پێغەمبەر پێی هات عەلەیهی الصلوة والسلام. هەروەکو چۆن دەبینین ئێستا ئەمڕۆ، بەڵێ مناڵێکی 15 ساڵە 16 ساڵە دایک و باوکی خۆی و ئومەتی ئیسلامی کافر دەکا، ئاگاشی لە خۆی نییە، ئیش بۆ دوژمنانی ئیسلام دەکا، ڕووی شمشێر و چەکەکەی و زمانە درێژەکەی کردۆتە ئومەتی ئیسلام و پشتیشی کردۆتە ئومەتی کوفر و بێ ئیمان. لە کوێ دەژین؟ زۆربەیان لە وڵاتی کوفر دەژین. ئەی تیرەکانیان ڕووەو کوێیە؟ ڕووەو ئومەتی ئیسلامییە. ئەوە ئیشیانە. ئەمە فیتنەیەک کە دروست بوو هەر لە سەرەتادا، قوربانیەکەشی ئەو بوو. عەلی کوڕی ئەبی تاڵب ڕەزای خوای گەورەی لێ بێ کە زۆرێکی لێ لەناو بردن و زۆریکیان ڕایان کرد، تەبعەن دوای حیوار و گفتوگۆ ئنجا تۆڵەیان بەوە کردەوە کە ئەو خەلیفە بەڕێزەیان شەهید کرد ڕەزای خوای گەورەی لێ بێ.